فەرمانندە باڵەکانی هێزی پێشمەرگە لەگەڵ پارێزگاری کەرکووک لەبارەی شەڕی کۆنتڕۆڵکردنەوەی قەزاحەویجەوە کۆبوونەوە و جەخت لە ئامادەباشی پێشمەرگەکرایەوە بۆ دەستپێکردنی ئۆپەراسیۆنەکە. نەجمەدی کەریم پارێزگاری کەرکووک لە ئاکۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند لە کۆبوونەوەکەدا گفتوگۆیان لەسەر پێویستی دەستپێکردنی ئۆپەراسیۆنی هەویجە کردووە، وتی لەو ئۆڕوەشەوە پێشمەرگە ئامادەیە هەماهەنگی لەگەڵ سوپای عێراق بکات. پارێزگاری کەرکووک نیگەرانی خۆشی نیشاندا لە نەگەڕانەوەی ئاوارەکانی دیالە و سەلاحەدین و ئەوەشی با پیلانێکی تایفی ناورد. کۆبوونەوەکە لە کاتێکدا لە چەند ڕۆژی ڕابردوودا حەیدەرابادی سەرۆکوەزیرانی عێراق ڕایگەیاند لە دوای تەلافەر ئۆپەراسیۆن لە دژی داعش لە ئەنبار و هەویجە دەستپێکات. پێویستی ڕزگارکردنی هەویجە، پێویستی هەماهەنگی پێشمەرگە هەموو کاتێ ئامادەی خۆی دەربڕیوە بۆ ئەوەی هەماهەنگی بکات لەگەڵ سوپای عێراق و حکومەتی عێراقا بۆ مەبەستی ڕزگارکردنی هەویجە و گەڕانەوەی ئەو خەڵکە بۆ شارەکان و شوێنەکانی خۆیان. هەڵبەتە نیگەرانیەکی زۆر هەیە لەوەی کەوا خەڵکێکی زۆری دیالە تا ئێستا لە کەرکووک ماونەتەوە، خەڵکێکی زۆری سەلاحەدین و بەغدا و دەوروبەری تەنانەت لە بابل و جرفستەخەریش. بۆچی حکوومەتی عێراق ڕێگەنادا ئەمانە بگەڕێنەوە؟ زۆری لەبەر مەسلەی تایفەگەریە ماونەتەوە لە شوێنەکانیان.